دوای ئەمە پێیان ئەفەرمێ فلیضحکوا قلیلا ولیبکوا کثیرا. دوو صفەت هەیە لە ئینسانا پێ ئەوترێ صفەتی طەبعی ئینسان. لە زانستی مەنتقە عیلمی لۆژیکە ئەفەرموون عولەما الإنسان ضاحک بالطبع وباک بالطبع. ئینسان بە طەبعی خۆی ئەگریێ، بە طەبعی خۆی پێ ئەکەنێ، هەردووکیان بە طەبعە. خوای گەورەش لە قورئانا فەرموویەتی انه هو اضحک و ابکا. خوا خۆی ئینسانەکان وا لێ ئەکا کە پێ بکەن و خۆشی وایان لێ ئەکا کە بگریێن. کەوابوو هێزی پێکەنینی ئینسانەکان و هێزی گریانی ئینسانەکان لە ئیرادە و دەستی خۆیانا نییە، لە دەستی خۆیانا نییە. ممکنە ئینسان نیفاق کە، ممکنە. وجاءوا اباهم عشاء یبکون، براکانی یوسف هاتنەوە دەستیان کرد بە ڕۆڕۆ گریان، گریانێکی درۆینە. ممکنە ئینسان پێ بکەنێ بە درۆ، بەڵام بە تەبعی خۆی نە ئەتوانێ پێ بکەنێ نە ئەتوانێ بگری، هیچیان، هەردووکیان لە دەسەڵاتی خوایە جل جلالە. ئەی چۆن رب العالمین لەم ئایەتە پیرۆزە ئەمریان پێ ئەکا فلیضحکوا، لامەکە لامی ئەمرە، دەبا پێ بکەنن کەمێک، ولیبکوا کثیرا، دەبا زۆر بگریێن. علەما فەرموون ئەمە باسی ئاخرەتە، یەعنی ئەگەر لێرە زۆر پێکەنین لەوێ حەتمەن زۆر زۆر ئەگریێن. لەبەر ئەوەش کە بە ئەمر هێناوێتی یەعنی حەتمیەتی تیایە، یەعنی بە حەتمی لێرە ئێوە پێ ئەکەن کەمێک و لە ئاخرەتە زۆر زۆر ئەگریێن ئەی مونافیقین. بۆیە مەسئلەی درۆ لە مەسئلەی گریان و ضحکە علەما ئەفەرموون ابن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ جۆرێکی گریان و جۆرێکی پێکەنینمان هەیە پێ وترێ بکاء الموافقە یان ضحک الموافقە. ئەگەر کەسێک جاری وایە لە خۆ پێ ئەکەنێ لە مەجلیسێکە، هەر پێ ئەکەنێ، پێ ئەکەنێ، خەڵکە هەمووی پێ ئەکەنێ. ئەگەر بگرێ، بگرێ، خەڵکە پێ ئەکەنێ، هەمووی ئەگریێ. لە تەعزیە ئەگەر بینی بێتەن ئافرەتێ دەستکا بە گریان، ئافرەتەکانی تر هەموویان ئەگریێن. ئەوە پێ وتێ موافقە، گریانی موافقە. ئەمەیان کە ئازاری هەیە ئەگری، ئەوانی تر ئەگریێن بۆی. یا هەر ئێمە خۆمان بۆ خۆمان ڤیدیۆی کەسێکی فەقیرە بینی ئەگری، تۆ بەبێ ئیرادەی خۆت ئەگری. ئەو پێ وتێ گریانی موافقە لەگەڵی. بۆیە مەسئلەی گریان لەگەڵ با بڵێن ضحک و پێکەنینە، ئەڵێن ئەم دووشتە ئینسان ناتوانێت بە ئیرادەی خۆی پێ بکەن، لە ئیرادەی خوایە جل جلاله. دوو نیعمەتن ئینسان هەستیان پێ ناکە، لەوە چێ خوای گەورە گریانت لێ بسەنێتەوە ئیتر تەواو کانیاوەکە وشکە، لەوە چێ پێکەنینت لێ بسەنێتەوە نەتوانی پێ بکەین. جاری وایە کەسێکی غەمبار دەیان و سەدان شتی جوان جوانی پیشان ئەدرێ هیچ تەئسیر لێ ناکە. بە بیرمە تەڵەبەیەک لەگەڵمانە تووش حاڵەتێکی نەفسی بوو، ئەنواع سوعبەتمان بۆ کرد بۆی پێ بکەنێ، سەیری ئەکردین و هیچ پێ ناکەین. هەوڵی دووەممان ئەدا، سێهەممان لەگەڵی ئەدا، هەموو تەڵەبە پێ ئەکەنین، ئەکەوتنە سەر پشت، ئەو هیچ جوڵەیەکی نەبوو. چونکە مەسەلەی ضحک طەبعیە، خۆ ناکرێ بە زۆر پێ بکەنێ. بە بیرمە یەکەم جار کە چوینە حەدیقە حەیوانات لە زەهرا لە بەغدا، چەند شتێکی ئاوا سەیر سەیری بینی، بینیم پێ ئەکەنێ. ئەم ئەیو اللهم صل علی سیدنا محمد، ئەوی سبحان الله، ئەوی ما شاء الله، یەک تەرجیعات یەکرا لەسەر ئەم تۆزە پێکەینەی کردی، چونکە چەند ڕۆژ بوو چەند مانگ بوو ئەم کوڕە پێ نەکەنی بوو، هەر سەیری ئەکرد و هیچ جوڵە و حەڕەکەی پێکەینی نەبوو. دوایی بەلامانەوە شتێکی زۆر جوان بوو، مناڵی بچووک لە دایک ئەبێ سەرەتا هەستی پێکەنینی نییە هیچ، دوای کەمێک سەیرەکەی وردە وردە پێ ئەکەنێ. ئەم دایک و باوک و ماڵ و حاڵە هەر هەمویان سەرنجی هەمویان ڕائەکێشێ بە پێکەنینێکی بەسیط، هەستەکەن هەر هەمویان دڵخۆشن کەیفخۆشن ئەم مناڵە بچووکە پێکەنی. ئەمە یەکێکە لە نیعمەتە زۆر گەورەکانی رب العالمین، هەم گریان و هەم پێکەنین هی ئەوە. بۆیە ئەفەرمێ فلیضحکوا قلیلا ولیبکوا کثیرا. ئەفەرموێ لە ڕیوایەتێکە ئەگەرچی ضعفێکی تیایە، ئەفەرمێ یەکەمین گریانی ئەهلی جەهەنەم، یەکەمین گریانە لەناو جەهەنەمە بەقەدەر طولی عومریان ئەبێ لەناو دنیایە. طولی عومری چەندێکە کەسەکە؟ 70 ساڵ ژیاوە، 50 ژیاوە، 80 ژیاوە، چەندێ ژیاوە؟ بە ئەندازی ئەوە یەکەمین قوڵپەی گریانی ئەوەندە ئەبێ. بۆیە ئەفەرمێ فلیضحکوا قلیلا ولیبکوا کثیرا، با لێرە پێ بکەنن کەمێ، حەتمەن لەولا زۆرێ ئەگریێن، زۆرێ هاوارەکەن. هەموو ئەمەش جەزاء بما کانوا یەکسبون.